ڕێزمانی کوردی پێناسا ڕوونکردنەوە چالاکی و ڕاهێنان نووسین و ئامادەکردنی ڕزگار کەریم خوێندنەوەی هۆزان عەتا وشە بچووکترین یەکەیە و زمانی لەسەر دامەزراوە وەک ساڵ ئارام باڵندە مام دایک جۆرەکانی وشە وشەی سادە لە بێژەیەک پێک هاتووە وەک برا پرت کا دار شار وشەی ناسادە پتر لە بێژەیەک پێک هاتووە وەک سەردار برژانگ گەرمیان گوڵاڵە گەڵامێو پەراوی یەکەم گوێبیستی خوێندنەوەی وشەکان دەبین و پاشان دابەشیان دەکەین بەسەر وشەی سادە و ناسادەیە ساکار پول کوردستان زۆر شاد باکوور وڵات سەردان پشوو ناودار وشەی سادە پول زۆر شاد وڵات پشوو وشەی ناسادە ساکار کوردستان باکوور سەردان ناودار پەراوەی دووەم بۆشاییەکان بە وشەی گونجاو پڕ دەکەینەوە پڕکردنەوەی بۆشاییەکان بە وشەی گونجاو یەکەم پەروەردە و فێرکردن تەواوکاری یەکن دووەم سەفەر هۆکارێکی پەسوودە بۆ وەرگرتنی پشوو سێیەم زستانی نەرویج زۆر ساردە چوارەم گەشتی مرۆڤ هەمیشە لە گۆڕاندایە پێنجەم کتێبی بەسوود باشترین هاوڕێیە پەراوەی سێیەم وشەکان دەخەینە ڕستەوە وشەکان دەخەینە ڕستەوە کۆتر کۆتر نیشانەی ئاشتی و خۆشەویستیە خوێندن هۆی پێشکەوتن و بەختەوەریە فڕین خولیای دێرینی مرۆڤە ژیان خەڵاتی خواوەندە سەرچاوە زمانی کوردی دەخوێنم کتێبی چوارم نووسین و ئامادەکردنی ڕزگار کەریم شێوازی داواکردنی ئەم کتێبە نووسینی ئەم ناونیشانەی خوارەوە لە گوگڵ زمانی کوردی دەخوێنم چوار لە ڕێگەی یەکێک لە پێگە ئەلکترۆنیەکانی نەرویجەوە یاخود ناردنی داوای ئەم کتێبە بۆ ئەم ئیمێڵانەی لای خوارەوە ئەگەر ڕێگەی یەکەم بەردەست نەبوو